پێغەمبەر صلی اللە علیە وسلم لە حەدیثەکەی ئەبو قەتادە ڕەزای خوای لێ بێ فەرمی وصیام یوم عاشوراء انی احتسب علی اللە ان یکفر السنە التی قبله. ڕۆژووی ڕۆژی دەهەمی مانگی محەڕەم ئەفەرمێ داوام کردووە لە خوای گەورە و باڵادەست کە ببێتە هۆی سڕینەوەی تاوانی ساڵێکی پێش خۆی. کاتێک کە پێغەمبەر صلی اللە علیە وسلم چووە مەدینەوە سەیری کرد جوولەکەکان بە ڕۆژوو ئەبن لە دەهەمی مانگی محەڕەمە، واتە ڕۆژووی عاشوڕا. کە پرسیاری کرد بۆچی وا بە ڕۆژوو بن، ئەوان ویستویان ئەمە ڕۆژێکە نجی اللە موسی من فرعون، خوای گەورە موسای ڕزگار کرد لە فیرعەون و قەومەکەی فیرعەون و فیرعەون و دام و دەستەکەی غەرق کرد و موسا سەلامی خوای لێبێ لەگەڵ موسڵمانان و باوەڕداران خوای گەورە پاراستی. ئێ پێغەمبەر فەرمووی صلی اللە علیە وسلم نحن احق بموسی منکم، ئێمە حەقترین بە موسا، واتە لە پێشترین بەوەی کە موسڵمانین و باوەڕدارین باوەڕمان بە موسا و بە هەموو پێغەمبەرانی تر هەیە لە ئێوە، ئێمە لە پێشترین، لئن بقیت الی قابل لأصومن التاسع، ئەگەر مامەوە بۆ ساڵی داهاتوو بە پشتیوانی خوا ڕۆژی نۆهەمینیشی ئەگرم، بەڵام ئەوە بوو پێغەمبەر صلی اللە علیە وسلم وەفاتی کرد. بۆیە موسڵمانی بەڕێز و خۆشەویست ئەمە دەرفەتێکی ئاڵتونیە، دەرفەتێکە عەفواتێک و لێخۆشبوونێکی سەرتاسەریە کە خوای گەورە و باڵادەست ساڵانە و مانگانە بە و ڕۆژانە لە هەندێ هەفتەیە لە هەندێ ڕۆژەکانی هەفتە و هەندێ لە ڕۆژی ناو هەندێ مانگ و هەندێ مانگ وەکو مانگی ڕەمەزانی پیرۆز و هەندێ شەو هەر یەکێک لەمانە موسڵمان حەقی خۆیەتی کە ئەم دەرفەتانە لە دەست نەیە.